بنای خوای گەورم هیرەبان، هێزەکانمان لە بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر دوای ئەوەی کە ئاگادارکرانەوە کە حاڵەتێکی دزیکردن هەیە لە یەکێک لە قسم داخلیەکانی کچانکەوە، چەند کچێک کە قوتابینە، قوتابی زانکۆنە لە هەڵسابن بە کرێگرتنی خانوویەک و بینایەک و هەرچی پێداویستی خۆیان هەیە وەکو پێدایشتیەکانی ژیان لە کومبار و سۆبە و سەلاجە و موبەڕیدە و هەرچی پێداویستی هەیە دۆشەک و بالیفە ئەو پێداویستیانەی ژیان تەباخ کە ماڵێکی کاملە و ینی پێداویستی کاملی قوتابیانەکە تێدا بحەوێنەوە و بژین دابینیان کردبوو بۆ خۆیان. دوای ئەوەی کە ئەو ماوەیە پشووە، پشووی کۆلێژە کە ماوەی سێمان کە هەر خوێندن دەوەستێ کە پشووی هاوینە کە دەگەڕێنەوە شوێنی خۆیان دیارە، هەرچی پێداویستی و ئەو کاڵایانە هەیە لەو خوانوە نەماوە و هاتوون سکاڵایان تۆمار کرد لە سنووری بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر لە یەک لە نووسینگەکانی نیشتمی تاوان. هێزەکانمان لەو نووسینگەیە دەستیان بە لێکۆڵینەوە کرد کەوا دوو کەس هەڵساون بە ئەنجامدانی ئەو تاوانە و بە دواداچوونی سرمان کرد ئەو دوو تۆمەتبارەمان دەستگیر کرد کەوە هەمچی پێداویستی و کاڵای ئەو شوێنە هەیە بردوویانە و فرۆشتویانە لە لای کۆنەفرۆشان و ئێمە خۆشبەختانە لەگەڵ دەستگیرکردنی ئەو دوو تۆمەتبارە توانیمان ئەو کاڵایانە و پێداویستیانێکەوە بردرابوو و زرابوون هەر هەمووی دەستی بەسەردا بگرین. ئێستاوەکە لە بەڕێبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێرە لە نووسینگە نیشتنی تاوان کە ئەوە هەرچی کاڵایەکانە لەو شوێنەوە جگەلەوەش من دەمێ ئاماژە بە خاڵێکی تێ بکەم ئەو دوو کەسە کە دەستگیرکران لەگەڵ دەستگیرکردنیان دەست بەسەر دوو دەمانچەشدا جیرە کە دەمانچەیان لابووە و هەردووچیشیان حەدەثن واتە خوار تەمەن هەژدە ساڵینە، تەمەنی هەژدە ساڵیان تەواو نەکردیە. ئێستاش بە پێی مادەی 446 یاسای سەردانی عێراقی ئەو دوو کەسە بەندن. نەخێر هیچ پێشنەی دیکەیان نەبووە، بەڵام ئێمە پێشبینی ئەوە دەکەین کە تاوانی تریان ئەنجام دابێت و ئێستاوکە لە لێکۆڵینەوە کە بەڵگەی زیاتر بکەینەوە کە بزین ئاخۆ تاوانی تریان ئەنجامداوە ئەو دووە یان نەبوو.